بۆ قسەکردنی زیاتر لە بارەی پێکهێنانی کابینەکەی ئاردۆغان، سیاسەتەکانی لە ناوخۆ و دەرەوەی تورکیا، لە ستۆدیۆ میوانداری بەڕێز شوان زەنگەنە شارەزای سیاسەتی تورکیامان کردووە. بەڕێز شوان زەنگەنە بەخێر بێن. خۆش بی سەرچاو. سپاس. گەلێک بخێراتی مامۆستا. زۆر مەمنون سەلامەت بی سەرچاو. دوای ئەوەی ڕاگەشیەکی زۆر هەبوو، مناقشەیەکی زۆر هەبوو، ئاخیر جار دیتیتمان کە ئەردۆغان دیسا بووە سەرۆک کۆماری تورکیا و کابینەی خۆ ڕاگەیاند. یانی ئەو کابینە وەکە بەهێزترین کابینەی ئاک پارتی دەبینرێ. بدیتنەوەش بەو ڕەنگەیە، بەو شێوەیە؟ ئەم کابینەیە لەگەڵ کابینەکانی دیکە سێ سیفەتی جیاوازی هەیە، زۆر لە ڕەگەوە جیاوازە. یەکەمین، ئەم کابینەیە کابینەی 5 ساڵ نییە، کابینەی 100 ساڵی داهاتووە. ئەمە یەکەمین کابینە، کابینەی قەرنی تورکیە، چونکو دنیا ئێستا ڕەسمەکرێ. ئەردۆغانە لێ دنیا ڕەسمەکەن، منش مەوجودم، منش لەم دنیایەوە هەم و ئەم حکوومەتەیەم داناوە بۆ ئەوەی لەم 100 ساڵی داهاتووە حکوومەتی من و تورکیاش تیای مەوجود بێ. ئەمە یەکەمین سفەتێتی. دووەمین سفەتی ئەم حکوومەتە حکوومەتی تەیاری محافظە لە تورکیا، لەناو حکوومەت، لەناو حزب، لەناو ملت دوو تەیاری ڕئیسی هەیە کەوتنە مجادلە لە بین یەک لەم فترە ڕابردووە، تەیاری قومی تورکی متشدد و تەیاری ئیسلامی. ئەردۆغان ئێستا تەیاری قومی متشددی لادا لە ئیدارەی تەنفیزی، خستیە پەرلەمان و تۆزێ دووری خست. ئەوێ ئەردۆغان بەم حکوومەتە محافظە لەم 100 ساڵی داهاتووە ڕەسمی 100 ساڵی داهاتوو بکا لەگەڵ دنیا. لەبەر ئەوە تەشکیلەیەکی تازەی هێنا. سفەی سێمینی مهم کە ئەمە علاقەی بە کوردستانش هەیە، حکوومەتی سەلامە ئەلێ لە ژوورەوە و لە دەرەوە. لەبەرەوە حاقان فیدانی هێنا لە استخباراتەوە بۆ خارجیە. یعنی ئەردۆغان هەموو مەلەفاتی ژێری تاولەی خستە سەری تاولە ئێستا، و ئەوەی کە ئەو مەلەفاتێ بەدەست بوو ئێستا دەچووە سەر تاولە، لەسەر تاولەوە ئەو مەلەفاتانە ئیشی پێ ئەکا. مەرحەلەیەکی سەلام تازە دەستی پێ ئەکات بۆ هەموو کەسێک، مەخصوصا بۆ کورد. باشە، ئەمە لەسەر وێ پرسێ زدەتر ڕاوەستن. من شتێک مەراق کرد، یعنی چار وەزیرێن کابینەیان و کوردن، هەر چەند بدەڤژی نەبێژن ئەم کوردین، هەندێک ژوان. بەدەمە لێن کوا هەمویان لێن بەدەمە کوردین. بەڵێن، بەڵام شێوەیەکی نە وسا بجورعەت بە هەندێک ژوان هەنە لێ هەندێک ژوان ژی نین. ئەوە ڕاستیە کە هەر کەس دەزانیتن. ئەوە تێتە چ معنایە؟ هیچ معنای نییە. حکوومەتی تورکی لە دوای ئەتاتورکەوە تا ئیمڕۆ هەر کوردی تیا بووە، بەڵام لەوێ بە سفەتی کورد موجود نییە، ناتوو ئیشی بکەوە کورد. ئەوانش کە هێناوێنە نیان هێنە بەر کورد، لەبەر ئەوەی هەموو حکوومەتێک لە تورکیا کە تەشکیل ئەکرێ لەو هەموو ولایەتێک یەکێک وەرەگرن. یعنی تورکیا حەوت منطقەیە، لەو حەوت منطقەیە ئەبێ وەرگرێ، ئەبێ حکوومەتی هەموو تورکیایە بەشی کوردی تیاوێ ئەوەندە دوانسیانێک طبیعیەوە. باس لەوە کرد کە حکوومەتی سەلامە و باس ئێسکە ئێستا هاکان فیدان لە هەواڵگریەوە چۆتە وەزارەتی دەرەوە، وەک لە راپۆرتەکەشدا هەبوو کە هاکان فیدان دوو ڕووی خۆی لەگەڵ پەکەکە نیشان داوە، ڕووی ئاشتی و گفتوگۆ، ڕووی ئۆپراسیۆن و جەنگیش. پێتان وایە ئەمجارە هاکان کام ڕووی خۆی جارێکە دیشانی پەکەکە ئەداتەوە؟ هەردووکی، بەڵام بە لەونێکی دیکە. طبیعی ئێوە ئەزانن هاکان فیدان لە 2009 عملیە سەلەکێک بلو سێ کەسێک کە عملیە سەلامی دەست پێ کرد لە ئۆسلۆ، لە 2015 قەپات بوو. ئەو مەلەفەی باش ئیدارە کرد، بەڵام ئێرادەی نهایی لای ئەردۆغان بوو، ئەوش قەراری وەستانیدا. من ئەمە حەقیقەتێکی زۆر مهم باس کەم. هاکان فیدان شخصی خۆی زۆر زۆر نەرمە لەگەڵ کورد، زۆر نزیکە لە کورد، زۆر کوردی خۆشەوێ، زۆر ئیجابیە، ئەمە فرسەتێکە بۆ کورد. لە ژێری تاولەوە هاتە سەری تاولە، ئەمە قزەیەکی مهمە. ئێستا فرسەتێک هاتووە بۆ کورد و بۆ عێراق، چونکو هاکان فیدان چوار مەلەفی ڕئیسی هەیە، تا مەلەفی دنیا لەلایەتی، بەڵام چواری ڕئیسی هەیە دەمارەکانی ئەزانێ ئەوەندە نزیکە: مەلەفی لیبیا، مەلەفی سووریا، مەلەفی عێراق، مەلەفی ئێران، چونکو بزات خۆی خەریک بوو لەگەڵ ئەمانە. طبعا رووسیا و ئەمریکا و ئەم شتانەوە قەزەیە دیکە، بەڵام. ئەم ئەم چوار مەلەفە متعلقە بە قەزیەیەک کۆنە لە تورکیا، قەزیەی میساقی ملی. بەڵێ. میساقی ملی عەلاقەی بە لۆزان و مۆزان و ئەو شتانە نیە، عالەم غەڵەت تێئەگا. بەڵێ ڕاستە. عەلاقەی نیە. ئاخر جەلسەی مەبعوسان دەولەی عوسمانی میساقی ملیەکیان ئیمزا گوتیان ئەم چوار مەنتەقەیە لیبیا، شەرقی فورات، شەمالی شەرقی بەحر الابیض المتوسط، شەمالی سوریا، شەمالی عێراق، هینی تورکیایە. ئەوان دەگەڕێنەوە بۆ میساقی ملی لەو کابینەیە؟ نا ئەوان ئەوان ئەلێن ئەمە لە ژێری نفوزی ئێمە بێت. بەڵێ. لەبەر ئەوە ئەمریکاش تا ئێستا ئەو نفوزەی داپێ. ڕاستە. ئێستاش هەر لەو مەنتەقەیە مەوجودە بە ڕەزای هەموو کەسێک غەیری ئێران لەم مەنتەقەیە مەوجودە. باشە مامۆستا شوان. ئێستا ئەم ئەم مەلەفە موهیمە ئەم پیاوەش ئەم هەمووی ئەزانێ ئێستا عێراق چاک ئەناسێ چەند حیزبی لێیە ئەزانێ ناویان ئەزانێ، ناوی ئەندامی قیادیەکانیان ئەزانێ، ئەوەش کەس تەقریری بۆی نەنووسیوە، خۆی یەکە و یەک وەجەن وەجە هەموویانی دیوە. عێراق چاکە ئەزانێ چۆن مامەڵەیان لەگەڵ بکا. ئەزانێ چۆن معاملە لەگەڵ بکا. ئێستا بۆ کورد فرسەتێکی گەورە هات. مامۆستا شوان، بەڵام کوردیش لە تورکیا خۆت دەزانی هەرچەندە مەسەلەن تورکیا پەیوەندیی خۆش بێ لەگەڵ حکوومەتی هەرێمی کوردستان، کەسە یەکەمەکان کە پیرۆزبایی لەو کابینەیە کرد لە هەرێمی کوردستان بوو، سەرۆکی هەرێمی کوردستان خۆی لە کاتی دەست بەکار بوون یانژی دەتوانین بێڵین پیرۆزبایی لە ئەردۆغان خۆی مەوجود بوو جەنابیان. باشە بەڵام یعنی لە باکووری کوردستان بڵین هەدەپێ مەسەلەن یەکێک لە فاکتەرەکانە کە پرسی چارەسەری پرسی کورد دەڵێن لە دەستی ئێمەیە و ئێمە نەبین ئەو پرسە چارەسەر ناکرێت. بەڵام بڕیارەکانی خۆیان بەدەست خۆیان نین لە قەندیلەوە دێن. کو دەکرێ ئەمانە چارەسەر بکرێ؟ ئەمە قەزیەکی زۆر زۆر موهیمە. ئەم فرسەتە هاتووە بۆ موعالەجەی ئەم قەزیەیە. هەدەپە تەبعەن ئیرادەی بە دەستی خۆی نییە، مەربوتە بە قەندیل، قەندیلیش ئیرادەی خۆی بە دەستی خۆی نییە، تەوجیه ئەکرێ. لە لای چێوە؟ لە لای ئێران و لە لای فەرەنسا. وازحە ئەمە سڕی نییە یانی. لەبەر ئەوە ملاحەزەتان کرد لەم انتخاباتە لە جیاتی ئەوەی حەوت یا هەشت ملیۆن سەوت بێنێ لە پێنج کەمتری هێنا. لە هەموو شوێنێک 90% تقریبا مشارەکە هەبوو، لە کوردستان 80% بوو. خەڵک نەڕۆیی، خەڵک تەئیدی ئەم تەوەجوهی هەدەپەی نەکرد. ئەمش لە ناو هەدەپە ئێستا جێ وەختی محاسبە هات. طبعا استقالە و مستقالەیان دا مەسئولەکان تا وەختی محاسبە هات. کورد لە تورکیا بە بزانێ ئەگەر بێوە حەق و حقوق خۆی باش وەربگرێ ئەبێ خۆی دوور کا لە سیلاح و خۆی دوور کا لە شاخ. ئاخر ئەمە ئیمکانی تێدایە؟ هەیە طبعا حزبێکی مستقل وەتەنی فعلا ئەیەوێ حەلی موشکلەی کورد بکا و لە تورکیا زۆر کەس هەیە لە سوڵتە و لە خارجی سوڵتە گوێیان لێ ڕابگرێ. من ئێستا باسی حەقیقەی دیکە ئەکەم زۆر مهم. دنیا ئێستا تەوەتوراتی تیایە هەموو دەولەتی گەورە و بچووک محاوەلە ئەکا ئەو تەوەتوراتە تەخفیف کا یەعنی یەک حالەتێکی سەعی هەیە بۆ ئاشتی. نالێم ئاشتی بە مەعنای ئاشتی بەڵام بۆ تەخفیفی تەوەتورات. هێورکردن. هێورکردن ئەمە زۆر مهمە. ئەمە یەک ئەمە کورد ئیستفادەی لێ ئەکا. دوو هاکان فیدان بۆ وەزیری خارجیە شەخسیەتێک هات ساحبی قەرارە ئەسڵی مەلەفی لەلایەتی هەموو شتێک ئەزانێ لەگەڵ کوردی زۆر نزیکە. کوردیش ئێستا لە بەغا وەزیرێکی زۆر زۆر چاکی هەیە کاک دکتۆر فوئاد حوسێن ئەوە دەورێکی فەعالی ئەبێ لە حەلی قەزیەی کوردی حەلی مەشاکلی عێراق لەگەڵ تورکیا. حەقان فیدان لەگەڵ ئێران عەلاقەیەکی زۆر چاکی هەیە کۆن زۆر کۆن لەگەڵ ئێران عەلاقەیەکی چاکی هەیە. مومکینە ئێستا فرسەتێکی زۆر گەورە هاتووە بۆ کورد حەلی قەزیەی کوردی بکا in one package، سوریا و تورکیا و عێراق و ئێران. تۆ بڵێ ئەو کاتە بەسەر چوو بێ ئیتر تورکیا بیر لە ئۆپەراسیۆنێکی دیکە بکاتەوە لە ڕۆژاوای کوردستان؟ ئۆپەراسیۆن ئەکرێت. ئۆپەراسیۆن قەزیەیەکە، ئەم مەلەفە قەزیەی دیکەیە. هەر لەو کاتەی کە سەلام هەبوو لە 2009 تا 2015 هێواش هێواشیش ئۆپەراسیۆنیان هەبوو هەردوولا. ئۆپەراسیۆن قەزیەی دیکەیە. ئیمڕۆ ئەوانەی کە ئێستا ئۆپەراسیۆنەکەن ئەوانە نین کە ڕۆیشتن. یەعنی وەزیری داخلیەی ئێستا محافز و متدەینە نزیکی ئەردۆغانە نزیکی کوردە بەم مەعنایە با بلێین لەبەر تەدەیونی یەعنی لەبەرئەوە تون ئۆپەراسیۆن ناکا. وەزیری دیفاعش ئێستا هەر نزیکی ئەردۆغان و محافزە لەگەڵ زۆر نزیکی تەیاری قەومی تورکی متەشەدد نییە. ئەمش عونسرێکی باشە ئۆپەراسیۆنیش بکا هەر بەو بەو توندیە نابێ وەکووە جاران کراوە یعنی ئەمانە ئێستا فرسەتێک ئەدەن بۆ ئەم مەسلەیە کێ ئەبێ یەکەمین پایە باوێشێت؟ کاک مەسرور بەڕێزانی حکوومەتی هەرێم حکوومەتی هەرێم ئیمڕۆ ئەبێ تەبەنی قەزیەی سەلام بکا لەگەڵ تورک و ئەو عەمەلیەیە دەست پێ بکا ئێستا چ ارتباطات بکا قسە بکا هاکان فیدان ئێستا هینە مفتاح بۆ ئێرانش فایدەی هەیە بۆ ناو تورکیاش فایدەی هەیە بۆ ئەمریکاش فایدەی هەیە بۆ ئیسرائیلیش فایدەی هەیە بۆ رووسیاش فایدەی هەیە. یانی هەڵبژاردەیەکی باش بووە بۆ وەزیری دەرەوە. ئێستا تەبعەن ئێستا فرسەتێکی گەورە هات بۆ کورد ئەم جارەشە دەستی بدا لە تۆ ئەبین خوا ئەزانێ چونکە دنیا ئەگۆڕێ یعنی ئەمە ئەمە لە عبوری جسر ئاخر مەخرەجە ئەگەر لەم مەخرەجە دەرچوون تەواو ئەگەر نا جزەکە پڕێنەوە خوا ئەزانێ چی ئەبێ چونکو دنیا ئەگۆڕێ. باشە. لە ڕووی ئابووریەوە تورکیا بە دۆخێکی خراپا تێپەڕێ. چەند ساڵێکە یەک لە دوایەک بەهای دراوەکەی لەدەستە. جاری کەش شیشمەکی هێناوەتەوە بۆ وەزیری دارایی و سەرپشتیشی کردووە لە بڕیارەکانیدا. محەمەد شیشمەک ئەتوانێت چی بۆ تورکیا بکا؟ خەڵک وا ئەزانێ مەمەد شیمشەک کە هات اقتصاد باشە بێ ئەگۆڕێ کەزا ئەمە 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 واقع نییە. مەمەد شیمشەک ئەردۆغان بۆچی هێنای؟ هێنای بۆ ئەوەی بە دنیا بلێ ئێمە مومکینە سیاسەتمان بگۆڕین. تورکیا تەبعەن وەکو دنیا اقتصادی حوڕ بوو، سیاسەتێکی اقتصادی ئەرسەدۆکسی بەکارهێنا. لە ئەوە دوو ساڵە سیاسەکەی گۆڕە بووە سیاسەتێکی هیترۆدۆکسی و تەسەروفاتی غەیری تەبیعی کرد، زەرەری گەورەی دا لە اقتصاد. ئێستا ئەیەوێ بلێ من ئەگەڕێمەوە سیاسەتی ئەرسەدۆکسی وا ئەیەوێ بلێ، حەتا شمشەک لە تەسریحی خۆی وتی ئەبێ بگەڕێینەوە بۆ ئەرضیەی ئیقتسادی مەعقول و مەنتقی. ئەمە وا ئەلێن، بەڵام لە قەناعەتی من لە ئێستەوە تا ئینتخابات هیچ ناکەن. ئینتخاباتی چێ؟ ئینتخاباتی مەحەلی لە 2024 مانگی سێ. لەم مەرحەلەیە تورکیا دەها مەجالی هەیە عەینی ئەو سیاسەیە دەوام بکا تا خۆی کۆ ئەکاتەوە. بۆچی؟ مشکلەی گەورەی تورکیا دراوە، دۆلارە، خەزینە ناقسە، نا سفر، ناقس 80 ملیار دۆلار. زۆر زۆرە. احتیاجی بە نەقد هەیە. مەمە شمشێک هێنا بۆ ئەوەی بە موسساتی عالەمی بلێ ئەوە ئێمە ئەکرێنەوە و کەزا ئیلا ئاخری قەناعەت بکەن استثمار بکەن. باش. نقطەی دیکە هەیە. لە حەج ئەچێ بۆ حەج. ئەمە هەم زیارەت و هەم تجارەت. لەوێش پارە ئێنێ. هاوین خەڵک دێت دۆلار دێت. لە هاوین تاقە احتیاج کەمە بێت وەفرێکە بێ لە عەجزی میزانی لە میزانی تجاری وەفرێکە بێ. ئەمە هەمووی مەعنای چییە؟ مەعنای دۆلارێک دێت خەزینە دۆلاری تیا ئەچێت. ئەمە فرسەتێکی پێ ئەدا مراوەغە بکە تا انتخاباتی داهاتوو. باشە. ئەمە دوای انتخاباتی داهاتوو ئەبێ بگەڕێتەوە سیاسە کۆنەکەی. باشە. ئەبێ ڕەفعی سعری فایدە بکا علی الاقل بە 130. من گەلەک مەراق دکرد لەسەر ئۆپۆزسیۆنێ پرسێکێ بکەم لێ هەفکارێ من باوەرم ئەگەر دەم هەبیتن بە کورتی مامۆستا. ئۆپۆزسیۆنا تورکیە ژ جەهەپێ بگرە ئی پارتی هەدەپێ بگرە کەتنە ناو تەنگاسیەکی زۆر گەورە یعنی زۆریان لە دەستدا ئەم جارە ئێستا خەریکە هەر هەمویان بەر بە کۆنگرەی ئاوارتە دچن. طبعا. یعنی بەڕاستی لە تورکیا ئۆپۆزسیۆن ما یان تەواو لە ناوچوو؟ ئۆپۆزسیۆن نەبوو تاکو نەمێنێ نەبوو. من دایما ئەلێم گەورەترین نعمەت خوا دای بە ئێردۆغان معارەزەیەکی وای دا پێی. پیاوێکی وای خستە بەرامبەری و معارەزێکی وای خستە بەرامبەری. معارەزە نییە، معارەزە خۆی شتێکی پێ نییە، لە دەرەوەش تەئید نەکرا. لە دەرەوە خەڵک هەموو دەولەتێک شەرق و غەرب تەئیدی ئەردۆغانیان کرد 20 ساڵە. ئەوە ئەلێ غەرب زدی ئەردۆغان ئیشی کردووە هەموو حکایەیە. ئەگەر دەعمیان بکردایە، دەعمی معارەزان بکردایە، غەرب ئەزانێت چۆن معارەزە کۆکاتەوە، چۆن تەحریکی کات، چۆن بهێنێتە سوڵتە. ئێمە فێریان ناکەین. کەواتە نەبووە و ناشبێ. نەبووە و ناشبێ. لەم پێنج ساڵەش نابێ، لە دوای ئەوەش نابێ. باشە. ئینجا ئەردۆغان ئەگەر لەم پێنج ساڵە توانی وەزعەکە تورکە بخاتە سەر سکە و لە شوێن خۆی یەکێک دیکە دابنا، ئەوە سەد ساڵەکە ئەبینێ. ئەگەر نا. خوا ڕەحم بکا. گەلەک لێرە سوپاس لە ئاخر مامۆستا لە شوان. ئاخر شت کەرەم کە. ڕجام ڕجام لە حکوومەتی هەرێم و لە کاک مەسرور بزات خطوەیەک بکا لەم اتجاهە محاوەلەیە بکا ئەو عەلاقەتە جارێ دیکە تەرتیب بکا و حەلی ئەم موشکلەیە بکەن in one package. گەلەک سپاس مامۆستا سەلامەت شوان بی. زەنگەنە زۆر سپاس. شارەزای وەرە سیاسەتە بەخێرهاتی. تورکیە. سەلامەت بی. بەخێرهاتی. کاک.